ئایا مامۆستا گیان پرسیارێکمان بۆ دروست بووە، ئێمە لە سەفەرین، ئەمانەوەمان بۆ ڕوونەوە نوێژە سونەتەکان ئینسان چۆن چۆنی ئەنجامی بدا؟ مامۆستا. الحمد لله والصلاة والسلام على رسول الله. طبعا حديثك مانية لا صحيح إمام مسلم وغيره. پیغمبر فرمي صلى الله عليه وسلم: إذا مرض العبد أو سافر كتب له مثل ما كان يعمل وهو مقيم صحيح. ئینسان ئەگەر سەفەری کرد یا نەخۆش بوو، خوای گەورە بۆیە نووسی وەکو ئەوەی کە لەشی ساغە، وەکو ئەوەی کە لە ماڵی خۆیایەتی. بۆیە ئەوەش ڕەحمەتی خوایە بەڕاستی. مادام ئێمە الحمدلله یاخود کەسێک لە کاتێ لە ماڵەوەیە لە حەضەرە نوێژە سوننەتەکانی کردووە و لە کاتی خۆی جێبەجێی کردووە پێش و دوای نوێژەکان، ئەوە خوای گەورە لە سەفەر بۆیە نووسێ. ئینجا بۆیە پێغەمبەر صلی الله علیه وسلم لە سەفەر دوو ڕکاتەکەی پێش بەیانی کردووە، نوێژی ضحای کردووە، شەو نوێژی کردووە، دەست نوێژی کردووە، تحیەت المسجد ئەوە هەموو کات کراوە، ئەوانەی کردووە پێغەمبەر صلی الله علیه وسلم و تەئکیدی لەسەر کردوونەتەوە. ئیتر غەیری ئەوە سوننەتەکانی تری نەکردووە. یا ئینسان ئەگەر نەشیان کە ئەوە مادام الحمدلله لە کاتی نیشتەجێ و لە شوێنی خۆی کردوێتی، خوای گەورە بۆی ئەنووسێ لە سەفەرەکە وەکو ئەوەی کە لە ماڵی خۆیان بێ. والحمدلله.